پیامی کۆمەڵی دا کۆکی و کە سوکارێن فالکراوەکان لیادی تاوانی کۆمەڵکوژی بەرزانەکانە جینۆسایدی بەرزانەکانە ئەوەیە کە ئێمە وەکو کە سوکاری ئەنفال وەکو سەرۆکی کۆمەڵا داوا لە هەموو لایەنە سیاسیەکانەکەین ڕێز بۆ خوێنی شەهیدەکانماندانێن ئەوەی کە هەیە بەرهەمی خوێنی شەهیدەکانمانە بەڵام ئەوەی ئەگوزەرێ لە دەستدانی ئەو خوێنە جۆگە خوێنە ڕێژراوەیەکە بەرزانەکان و کەسوکاری ئەنفال و کیماباران داوێتی کە پێویستە لایەنە سیاسیەکان ئەمڕۆ بەخۆیانە بچنەوە زۆر حەکیمانەتر بە عقلێکی ورتر تەعامول لەگەڵ بارودۆخەکە بکەن کە ئەمڕۆ هەموو دایکی شەهیدان هەموو کەسوکاری ئەنفال کراوەکان چاوەڕێی ئەوەن کە لایەنە سیاسیەکان خیتابێکی یەکگرتوویان هەبێ و بە یەکدەست ڕوبەڕووی هەموو ئەو تەحدیاتانە ببنەوە کە ڕوبەڕووی هەرێمی کوردستانە بێتەوە. بۆیە داواکارین سەرکردایەتی سیاسی کورد و حکوومەتی هەرێمی کوردستان لە یادی تاوانی ئەنفالە کار بۆ جینۆساید ناساندنی تاوانەکە بکات و بە یەک ڕیزیەوە دەستکەوتەکان بپارێزن.